لە پرۆسەی دەنگدانی تایبەت لە هەولێر، بنکەی شۆڕش بۆ ئەفسەران و کارمەندانی بەرگری شارستانی دەستنیشان کرابوو، لەو بنکەیەدا لە کۆی گشتیی دەنگدەرانی کە 964 دەنگدەرن ئەفسەر و کارمەندانی بەرگری شارستانین. وتەبێژی بەرگری شارستانی هەرێم دەڵێت، بە هۆکاری تایبەتمەندی کارەکانمان تیمەکانمان کردۆتە دوو بەش، بەشێکیان لە ئێشکگرین و بەشەکەی دیکەشیان بەشداری لە پرۆسەی دەنگدان دەکەن، چەند کاتژمێرێک دواتریش بە پێچەوانەوە. دوێنێوە پلانی خۆمانمان دانا، هەموو کارمەندانمان کردووەتە دوو بەش، بەشێکی لە شوێنی خۆی دەمێنێتەوە لەبەر هەر حاڵەتێکی نەخوازراو یاخود هەر ڕووداوێک هەبێت، بەشەکەی تر دێ بۆ دەنگدان تا بەش ئەو ئەو بنکەیەی کە نیوەی کارمەندەکانی هاتووە بۆ ئێرە دەنگدانیان تەواو دەنگی خۆیاندا دەگەرێنەوە بنکەکە خۆیان ئینجا ئەوانی تر دێتەوە لەبەرئەوەی ئێمە ناوشار و دەرەوەی شاریش دەنگ لێرە دەدە لە دەنگدانی تایبەت بە پێی ئەو پلانەی خۆمانماندان سوپاس بۆ خوا تا ئێستا بە ڕێک و پێکی دەڕۆ هیچ گرفتێک نییە. پرۆسەی هەڵبژاردن گرنگی خۆی هەیە و دەبێ هاوڵاتیان هەموویان پێکەوە بە یەک دەنگ هەموو بەشداری ئەو هەڵبژاردنە بکەن لەبەرئەوەی برێین حەجمی خۆمان لە بەغدایە دیار دەکەین و ئێمە دەبی بە قەوەت و بە ئەوە بچینە بەغدایێ هەتا نوێنەرەکانمان بە قەوەت بن دەبی دەنجان پێ بدەین و سەرکەوتوو بن ئینشاڵڵا. دوای دەنگدانیان، کارمەندانی هێزی ئەمنی لەبارەی بەڕێوەچوونی پرۆسەکەوە دەڵێن، بێ کێشە دەنگمان دا، داواش لە هاوڵاتیان دەکەن لە دەنگدانی گشتیدا بە گوڕوتینەوە بەشداری بکەن. هین زۆر هادیە لە سەعات عەفت و 20 دەقە من گەیشتمە ئێرە سڕەمان گرت ئەوەکەمان لە بارکۆتی دا کە محەتەکان پێ گۆتین محەتەی یەک ڕقم 134 بوو لە دەرێک کە پێیان گوتین ئەین لە ئەوکاندا کە هاتین ئێرەش لە محەتەی یەک سڕەمان گرت و داوام ئەوەیە شتەکە ئەنی پرۆسەکی دیموکراسیە هەموو بە ئەوەی خۆیان بێن و ڕێی خۆیان بدەن و دەنگی خۆیان بدەن و. پرۆسەکە بە ڕێکوپێکی بەڕێوە دەچیتن بە حامیش باشە و هیوادارم ئەوەی نەهاتووە بۆ پرۆژەکە بێتن دەنگ بدا زۆر گرینگە زۆر زۆریش گرینگە هیوادارم ئەوەی نەهاتوو بێتن. پێویستە هەموو خەلک بەشداری بکاتن لەبەرئەوەی ئازادی لەخۆت دەنگدان ئازادە لەخۆت دەنگ دەدەی بە کێ دەدەی کەس هیچ زەختێک نە لە ژۆرێ نە لە دەر هیچ کەسەک نییە پێویستە هەموو کەسێک دەنگ بدا ئەوەی کە لەخۆی نایە ئەوە بەخۆی بەرپرسە پێویستە هەموو ئینسان هەموو بەشدار بێت چونکە لەبەرئەوەی مافی دەنگدانت هەیە کە مافت هەیە پێویستە بێیت بەشدار بی. لە ڕۆژی دەنگدانی تایبەتدا لە شاری هەولێر 85793 ئەندامی هێزی ئەمنی مافی دەنگدانیان هەیە، بەسەر 79 بنکە و 385 وێستگەدا دابەش بوونە. لە پارێزگای هەولێر 108 کاندید لە نۆ حزب و شەش کاندیدی سەربەخۆ ململانێی بەدەستهێنانی 16 کورسی خولی شەشەمی ئەنجومەنی نوێنەرانی عێراقی پارێزگاکە دەکەن. ئیدریس محەمەد کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.